ئەچمە لای تەوەری ئەمڕۆی پرۆگرامەکەمان، قسە و باس لەگەڵ یەکێک لە هونەرمەند و گۆرانیبێژ و میوزیسیانە دێرینەکانەکەین کە ئەویش هونەرمەند هەڵکەوت ئەنوەرە کە خاوەنی چەند بەرهەمێکی زۆر تایبەتیەوە لە ئێستادا سەرقاڵی بەرهەمهێنانی چەند بەرهەمێکی نوێیە و بۆ خۆی ژەنیاری درامز بۆ ساڵانێکە لە تاراوگە دەژی و لەوێش هەوڵی داوە کە درێژە بە کار و چالاکیە هونەریەکانی بدات. لە ڕێگەی سکایپەوە بەڕێز هونەرمەند هەڵکەوت ئەنوەر لەگەڵ من قسە دەکا و باس لە ئەزموونی ئەم هونەرمەندە ئەکەین. کاک هەڵکەوت سڵاوت لێبێم کاتت باش. سڵاو لە ئێوەش، ئێوارەتان باش کوردستان خان. زۆر سوپاس بۆ تۆ. پێم خۆشە پێشەکی بۆ خۆت کەمێک لە ئەزموونی کاری هونەریتمان بۆ باس بکەیت، ئەگەڕێتەوە بۆ ساڵی چەند؟ ئێمە بەیەکتر گەیشتین جاری ڕابردووش لەگەڵ جەنابتا چاوپێکەوتنمان کرد. من لە ساڵەکانی 1971ەوە یەکەم جارم بووە کەوا پێم خستووەتە سەر stage و پاشان لە سلێمانیش لە ساڵەکانی 75 و 76 و ئەوانەوە کۆرس بووم لە چەند گروپێکا بووم و لەگەڵ تیپی بابان و دوای خۆم تیپی ڕازم دروست کرد و هاتمە دانیمارکیش ساڵی 86 لێرەش تیپی ئەکسامان دروست کرد و تیپی لاوکمان دروست کرد و بەم شێوەیە من درامسم لێیاوە و گۆرانیم وتووە لە ئاهەنگەکانا. زۆر باشە بێگومان هەموو ئەو هونەرمەندانەی کە لە تاراوگە ئەژین هەوڵ ئەدەن کە لەگەڵ گروپێک یاخود چەند گروپێکدا کۆنتاکتیان هەبێ و کارەکانیان بەرهەم بهێنن ئەو گروپەی کە تۆ بۆ خۆت هەڵت بژارد بۆ ئەوەی کە بەردەوام کاری هونەریان لەگەڵ بکەیت چ گروپێک بوون و ئەو هونەرمەندانە کێ بوون کە تۆ کارت لەگەڵە کردن؟ کوردستان خان ئەو موزیکشەن و تیپانەی کەوا من لە کوردستان ناسی من ئەوە لە یەکەم جار تیپی بابان بوو کەوا لەگەڵ ئەوان بووم، پاشەوە تیپی ڕاست بوو کەوا خۆم دروستم کرد تیپی ڕاست تا ساڵی 83. پاشەوەی کە ئەو ڕسمێک کە ئێستای بینین ئەو تیپی ئەکسایە، یەکەم تیپە کەوا لە دانیمارک لەگەڵ چەند هاوڕێیەکا دروستمان کرد و خۆم ئەو درامسە شینە خۆم کڕیومە و یەکەم گروپ بوو لە دانیمارکا تا ساڵەکانی 91 و 92. زۆر باشە، ئەو گروپە ئێستا بەردەوامی هەیە؟ نەخێر، من لە ساڵی 92 ئیتر دوای ئەوەی کەوا خێزانم دروست کرد و مناڵ و کەوتینە ژیانێکی ترەوە نەمتوانی لەگەڵ مۆسیقا بەردەوام بم بە هیچ شێوەیەک بەداخەوە. بەڵێ، ئێستا لەگەڵ چ گروپێک کارەکەیت یان بۆ خۆت بە جیا بەرهەمەکانت کاریان تیاکەیت و هەوڵەدەیت کە بەرهەمی تاکت هەبێ؟ بەڕاستیەکەی من دوای ئەوەی کەوا نەخۆش کەوتم لە ئیسپانیا، پێش با پێش ئەوە باس کەم، من لە ئیسپانیا بووم ساڵی 2017 بۆ 18، سێ گۆرانیم لەوێ دروست کرد. پاش ئەوە کرۆنا هات بەسەرا، ئیتر ئەوە بووم لە گۆرانی وتن وەستام هەتا ئەوەی کەوا نەخۆش کەوتم هاتمەوە دانیمارک. کە کاتێ هاتمەوە دانیمارک دوای ساڵێک لە 28 ی دوانزەی 2023 ئەم گۆرانیە کە ئێستا ئەیبینین هاوا لە ئێشی زامانم، دەستم کرد بەم گۆرانیە. ئەمە تەعبیرێ بوو لە ئەوەی کەوا من کەسێکی نەخۆش بووم بەڵام هاتمە دانیمارک عیلاج کرام و بەرەو باشتر ئەچم. بۆیە تەعبیری گۆرانیەکە کە ئەمە هۆنراوەکە هینی وەلی دێوانەیە، ئەو هۆنراوەی وەلی دێوانە تا نیوەی گۆرانیەکە بە یان بڵێین دوو مەقتەع لە گۆرانیەکە هی وەلی دێوانەیە و باسی ژیانێکی ناخۆشە. هاتم گۆڕیم، من هۆنراوەکەم گۆڕی و باسی ئەوە ئەکەم کەوا ئەو من داشەقەکەم فڕێیا، گۆچانەکەم فڕێیا، ئەچمە ناو ژیانێکی خۆشەوە. بە هیوای تەندروستیەکی باش بۆ بەڕێزتان کاک هەڵکەوت. پێم وابێ تۆ یەکێکیت لەو هونەرمەندانەی کە ئاوازی چەندین بەرهەمی خۆت داتناوە و دروستت کردووە، ئێستەش بە هەمان شێوە ئاواز بۆ بەرهەمەکانی خۆت دائەنێی و ئەو هونەرمەندانە کێن کە تۆ زۆر کارت بۆ کردوون و ئاوازت پێداون؟ هەتاکو ئێستا من بەڕاستەکەی هیچ ئاوازێکم نەیاوە بە کەسانی تر، بەڵام هی هەبووە کەوا ئاوازی منیان وتۆتەوە، یەکێ لەوانە یارە هەیارە بۆ مثال، دوای ئەوە کە خۆم وتمەوە یارە هەیارە خۆی ئەم هاوار لە ئێشی زامانمە کە ئێستا باسی لەسەر ئەکەین و بەتەمام کەوا من لەم چەند ڕۆژی داهاتوە بڵاوی کەمەوە ئێوە پیشانی ئەیەن. ئەمە ئەم بەرهەمە لە ڕاستیا من لە مانگی دوانزەی پارا دروستم کرد، بەڵام لەبەرئەوەی کە مەوسمەکەی بەسەر چوو من لە بەفرا دروستم کرد و دوای بوو بە هاوین. ئەمەش نەئەکرا کەوا من ئەم گۆرانییە ئێستا لە هاوینا بڵاوی کەمەوە کە لە بەفرا وتراوە. بۆیە لێی وەستام، سێ بەرهەمی ترم بڵاو کردەوە، ئینجا ئێستاوە خۆشبەختانەوە خەریکم بڵاوی کەمەوە. بەڵام وەک ئەوەی کەوا ئاوازم مابێ بە کەسی تر، ئاوازم نەیاوە بە هیچ کەسێک و 25 ئاوازی خۆم هەیە. بەڵام هونەرمەند حەدێکی هەیە کوردستان خان بە حەقەت ناتوانی بەردەوام بی هەر خۆت بە بودجەی خۆت ئەم هەموو گۆرانی و ئەو هەموو مۆسیق ژەن و کەسانە کارێ بۆ بکەن بەداخەوە کە وەزارەتێ نییە کە کۆمپانیایەک نییە کە شوێنێک نییە سپۆنسەرێ بێت. بەڵێ پێم وابێ چەند بەرهەمێکت لەگەڵ گروپی نانۆبیت بەرهەم هێناوە لەگەڵ هونەرمەند هێمن زەریا کەویش کە یەکێک لە یەکێک لە هونەرمەندە دیارەکانە هونەرمەند هێمن دەریا کە خاوەنی چەند بەرهەمێکی زۆر تایبەتیە ئەوان هەوڵیان داوە کە هیچ کارێکت لەگەڵ بکەن و با بڵێین سپۆنسەری کارەکانی تۆ بکەن؟ نەخێر ئەوان سێ گۆرانیان بۆ کردم ئەو سێ گۆرانیە من زۆر زۆر لێ ڕازی بووم باش بوو لە تۆپا بوو بەڵام دوای ئەوە کە هاتمە دانیمارک و هاتمە ئێرە ئێستا من لەگەڵ چەند شوێنێکی ترا مۆسیقا ئاوازەکانی خۆمیان ئەیەمێ ئەم گۆرانی کە ئێستا هاوار لە ئێشی زامانم کە ئەمەوێ بڵاوی کەمەوە ئەمە یەکەمین گۆرانی منە کە لە سلێمانیا مۆسیقاکەی بۆ کرابێت ڕێبینی مەلا نوری ئەم مۆسیقای بۆ کردووم ئەم ئەم گۆرانیە ئاوازەکەی هینی سالار سەلمانە مامۆستا سالار سەلمانە و هۆنراوەکە دوو مەقتەعی هینی وەلی دێوانەیە باقەکەی هۆنراوەی خۆمە کە گۆڕیومە بۆی کەوا ژیانم خۆشە بێت مۆسیکەکە کاک ڕێبین بۆی دروست کردم زیاتر ئەوەی کەوا mix و mastering ەکەم بۆ کراوە لە ئێران کراوە بەڵام گۆرانیەکانی ترم بە عام ئێستا ئەینێرم بۆ ئێران بۆم بکەن. کوردانی ڕۆژهەڵات بەڕاستیەکەی بەتوانان، زیرەکن، ئیشی چاکەکەن و شێوەی مادیەکەشی بڵێین هەرزانترێک ئەیکەن بە حەقەت. ئەمەیە کە من سوپاسیان ئەکەم لێرەوە. زۆر باشە کاک هەڵکەوت لەو چەند بەرهەمەی کە باست کرد چەند بەرهەمێکی زۆرت هەیە کە ئاوازت بۆ داناون ئەوانە هیچیان تێکستەکانی بۆ خۆت نووسیوتن یان شعرەکانیان یان تێکستەکانیان بەرهەمی شاعیرانی گەورەی کوردن؟ ڕاستی دەوێ ئاوازەکانی هی خۆمە بەڵام ئەو تێکستانەی کە دامناوە و ئێشتا بە تەواوەتی تەواو نەبووە تێکستەکان هەم هی خۆمی تیایە هەم هی شاعیرەکانی تریشی تیایە من حالیەن 27 دیوانم لەلایە هی شعر هی کەوا پڕن لە شعری چاک و جوان کەوا لێی هەڵبژێرم هەنێ خوشکی بەڕێزیش هەیە پەیوەندیان پێوە کردوم کە شاعیرن بەڕاستیەکەی بۆیان ناردوم کە شعر لێ هەڵبژێرم دوێنێ یەکێ لەوانە لە سلێمانیەوە پەیوەندی پێوە کردم کەوا یەکێ لە ئەو هۆنراوانەی بکەم بە سروودێک، هەر دوێنێ ناردم یەکسەری بۆ کوردستانی ڕۆژهەڵات کەوا شتێکم بۆ بکەن. زۆر باشە هیچ بەرهەمێکت هەیە بە جلوبەرگی کوردیەوە و ئاواز و هۆنراوەکەی تایبەت بێ بە کورد و فولکلۆری کوردی؟ دادە کوردستان ڕاستیەکەت ئەوێت من مانگی نۆ هاتمەوە بۆ سلێمانی گۆرانیەکم هەیە بەڵێ ئەو گۆرانیە ناوی ئێوارەیە کەوا هینی شاعری خوارە خۆشبوو گۆرانی مەزنە و ئاوازەکەشی هینی حەمەی نێرگزە هاتمەوە سلێمانی بە جلی کوردیەوە لە سابونکەران و ناو سەرا و لە چەند شوێنێکی تری سلێمانی و کوردستانە ئەم گۆرانیەم دروست کرد. و چاوەڕێی سپۆنسەرێک ئەکەم بەڕاستەکەی پارەیەکی زۆر زۆری تێچوو چاوەڕێکم سپۆنسەرێکەوە بێت و دەستم بگرێت و منیش ئەم گۆرانیە لە ساڵی 2025 بڵاوی کەمەوە. زۆر باشە بۆ خۆت وەکو ژەنیار هیچ بەرهەمێکت هەیە لەگەڵ گروپە بیانیەکان؟ لەگەڵ گروپە بیانیەکانا من وەکو ژەنینی drums ئەم ماوەی کە هاتمەوە ویستم بیکەم بەڵام بەڕاستیەکەی کوردستان خان مەجالم نییە مەجالم نەبووە کەوا ئەو کارانە لەگەڵ ئەوە بکەم. تۆ بڵێ ئایا هونەرمەندی تر هەیە لە دانیمارکا؟ هونەرمەند نییە لە دانیمارکا، ژەنیار نییە لە دانیمارکا. خواخوامە ئێستا لەم نزیکانە کەسانێک هەبێ کەوا بتوانن کە بتوانم کاریان لەگەڵا بکەم، کاریان کار کار کارم لەگەڵا بکەن. شتم پێیە، زۆر شتم پێیە بەڕاستیەکەی زۆر شت ئەتوانم بەڵام هونەرمەند نییە. من شەمەی ڕابردوو لە ئاهەنگێک بووم ئەگەر ئێستا بڵێی بۆ ئەمەم لەبەرە بەخوا ئێستاش قوڕگم ئێشێ تەواو نیم لە داخیەوەی سێ چوار گۆرانیم وت. گوێگر نەبوو هەموویان هەڵئەپەڕین ئێخر کاکە تۆ بەشی ئەبێ گوێگریشێ هەبێت ئەبێ گوێگر هەبێ گوێ لە گۆرانیەکەو بگرێ من گیتارێکم بردبوو وا خەریکم یەک دوو مانگە خەریکی گیتارم کەوا گیتاریان بۆ لێبەم گۆرانیان بۆ بڵێم بەڵام وا دەنگە دەنگ بوو یەعنی لە فەیسبووکیشا نووسیم لە تاوە کاکە تکایە تۆزێ گوێ بگرن ئێمە شتمان پێیە گوێ لە ئێمەش بگرن نەک هەر ئەوە نی کەوا دگ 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 بێت و هەڵپەڕن لەسەری تۆزێ گلەییم هەیە بەڕاستیەکەی لێم ببورن من چاوی هەمووان ماچەکەم. بینەرم خۆشەوێ بەڕاستیەکەی بەڵام پێویستیشمان بۆی هەیە کەوا ئێمەش لە وەکو کولتور کولتورەکانی تر بچینە ناو ئاهەنگەکانەوە گوێ بگرین گوێ لە ئەو کەسە بگرین کەوا مۆسیقا ئەژەنێت کە گۆرانی ئەڵێ بزانە هۆنراوەکە هی کێیە بزانە مۆسیقاکە کێ کردوێتی نەک هەر ئەوە نی کەوا جلێ لەبەر کەین و هەڵپەڕین هەقی ئەوەشت ئەیەمێ بەڵام هەقی ئێمەش مەخۆن. زۆر ڕاستە هەڵکەوت ئەنوەر میوزیسیانی دیاری کورد سوپاستەکەم بەهیوای تەندروستیەکی زۆر باش بۆ بەڕێزتان زۆر سوپاس کە ئەم ئێوارەیە لەگەڵ ئێمە بووی بەڵێ خۆشەویستان وچانێک و دێمەوە بینەرمان بن.